لەقوتابخانەیەکی ناوخۆیی ئیسلامی کە دەکەوێتە گەڕەکی شیعرام لە ناوجەرگەی شاری یۆجیاکارتای ئەندەنوسیا دەنگی قورئان خوێندن نابیسترێت بەڵام قوتابخانەکە کە تایبەتە بە مناڵانی نابیست بە زمانی ئاماژە فێرخوازەکان فێری خوێندنی قورئان بە زمانی ئاماژەی عەرەبی دەکرێن قوتابخانە ئیسلامیەکە بە بەشێکی دانەبڕاو لە ژیانی خەڵکی ئەندەنوسیادا دەدەنرێت کە نزیکەی 4 ملیۆن خوێندکار لە 27,000 دامەزراوەی جیاواز بوونیان هەیە ئەم قوتابخانەیە یەکێکە لەو ژمارە قوتابخانانەی پەروەردەیی ئاینی پێشکەش بە خوێندکارانی نابیست دەکات ئەبو قەحفی دامەزرێنەری قوتابخانەکەیە بۆ ئاژانسی فرانس پرێس ئاشکرای کرد ئەم بیرۆکەم کاتێک بۆ هات کە زانیم مناڵانی نابیست لە ئەندەنوسیا زۆر لەبارەی ئاینەکەیان نازانن ئەو گەنجە تەمەن 48 ساڵە لە کۆتایی ساڵی 2019 قوتابخانەکەی دامەزراندووە دوای ئەوەی ژمارەیەک لە نابیستانی ناسیوە و درکی بەوە کردووە کە ناتوانن دەستیان بە خوێندنی ئیسلامی بگات ئێستاش قوتابخانەکەی میوانداری 115 کچ و کوڕی نابیست دەکات کە لە دورگە جیاوازەکانی وڵاتەوە خەونی هاوبەشی فێربوون و لەبەرکردنی قورئانیان هەیە مناڵان لەسەر زەویدا دەنیشن و بە شێوەیەکی دەربڕین دەستەکانیان دەجوڵێنن لە کاتێکدا سەیری کتێبی خوێندنەکانیان دەکەن هیچ دەنگێک لە هۆڵەکەدا نایات جگە لە جارجار چاپلەی ئەبوو قەحفی ئەویش دوای ئەوەی سوورەتێک بە شێوەی دروست لەلایەن خوێندکارەکانیانەوە دەخوێنرێتەوە مامەسا لەوە تێدەگات کە ئەم شێوازەی فێرکردنی قورئان زۆر زەحمەت و قورسە بۆ ئەو مناڵانەی هەرگیز فێری ئاین نەبوون و زمانی دایکیان زمانی ئەندەنوسیە لە ژوورێکدا کە 100 مەتر لە پۆلی قورئانەوە دوورە کۆمەڵێک کچ کە پۆشاکی ئیسلامیان لەبەردایە دانیشتوون و بە هەمان شێوە وانە دەخوێنن لەیلا زیا و ئەلحەق کە کچێکی تەمەن 20 ساڵە دەڵێت پەروەردە و خوێندن لەو قوتابخانەیە بۆتە هۆی دڵخۆشی خۆی و شانازی بۆ دایک و باوکی یەناوە هاوکات بە تەمەنترین خوێندکاری قوتابخانەکە دەڵێت دەمەوێت لەگەڵ دایک و باوکم بچمە بەهشت ناشمێوێ ئەم شوێنە بەجێ بێڵم دەمەوێت لە داهاتوودا لێرە ببمە مامۆستا لە کاتێکدا کەسانی دیکە دەتوانن سوورەت و ئایەتەکان لەبەر بکەن و بە دەنگی بەرزبی خوێنن بەڵام کەسانی نابیست زەحمەتە بەو جۆرە 30 جوزئی قورئان لەبەر بکەن محەممەد ڕەفا خوێندکارێکی تەمەن 13 ساڵە و 2 ساڵ لەمەوبەر پەیوەندی بە قوتابخانەکەوە کردووە بە لێزەر لەسەر فێربوونی ئەو ئایەتەی لەبەردەمیدایە پەنجە گەورە و پەنجەکانی بە ئاماژە جیاوازەکان بگێڕێت ڕەفا توانیوێتی لەم دوو ساڵەدا 9 جوزئی قورئان لەبەر بکات هەروەها دەڵێت لێرە زۆر دڵخۆشم و شوێنەکە زۆر بێدەنگە لەڕێی قەحفی و خێرخوازان مناڵانی خێزانە ئاژارەکان کە توانای دابینکردنی خەرجی پەرچووک و پۆشاکی قوتابخانەکەیان نییە کە بڕاکە 1 ملیۆن ڕوپێ و دەکاتە 68 دۆلار بێ بەرامبەر پێداویستیان بۆ دابین دەکرێت هاوکات قوتابیەکانە هەندێکی دیکە لە زانستە ئیسلامیەکان و بیرکاری و زمانە جیاوازەکان دەخوێنن تا لە بەرزترین ئاستی خوێندن دابن